سڵاو، بە هیوای بەیانێکی تەندروست. ئەمڕۆ هاتینەوە بۆ لاتان کە چەند ڕاهێنانێکتان پێ ئاشنا بکەین بۆ گەرمکردنی جەستە و کشانی ماسولکەکان لە هۆڵە وەرزشیەکان بێت یا لە ماڵەوە. کاتێک کە تۆ دەست ئەکەی بە تەمرین، پێویستەکە چەند بۆ ماوەی چەند خولەکێک جەستەت گەرم بکەیت بۆی دووربی لە هەموو پێکانێکی وەرزشی و ماسولکەکانت حازر بن بۆ ئەو یاریای کە تۆ ئەیکەیت. یەکێک لەو ڕاهێنانانە ینی ئەگۆڕێت لە ڕۆژێک بۆ ڕۆژێکی تر. بۆ نمونە گەر تۆ یاری بەشی سەرەوەی جەستەت هەبێ، خۆگەرمکردنێک و کشانێکی ئەوێ. ئەگەر یاری بەشی خوارەوەت هەبێ، دیسان خۆگەرمکردنێک و کشانێکی تری ئەوێ. ئەمڕۆ بەعام باسی هەردوو بەشەکە ئەکەین کە هەر چەند ڕاهێنانێک ئەکەین بۆ هەر بەشێک. یەکێک لەو ڕاهێنانانە کە دەست پێ ئەکەین، یەکەم جار بەم شێوەیە دەستت بۆ سەرەوە، تەواو تەواو جسمت ئەکشێنی، ئەنجا بۆ ئەملا چەند چرکەیەک ئەوەستیت، ئەنجا بۆ ئەملا چەند چرکەیەکی تر ئەوەستیت بەم شێوەیە. ئەگەر بۆ سەرەوەی جەستە بوو، ئاوا بەم شێوەیە چەند چرکەیەک بەردەوام ئەبی بەم شێوەیە، دواتر بە پێچەوانەوە، دواتر بەم شێوەیە، ئینجا پشتت ڕێکە، بەم جۆرە ئەچیتە خوارەوە بەم شێوەیە، ئینجا بەم جۆرە، کە هەر دانەیەکیان بۆ ماوەی 20 بۆ 25 چرکە دووبارە ئەکەیتەوە. ئەمانە بۆ بەشی سەرەوەی جەستە. بۆ بەشی خوارەوەی جەستە بەم شێوەیە چەند تکرارێک دووبارە ئەکەیتەوە بەم جۆرە. ئینجا بەم جۆرە بۆ هەر قاچێک چەند جارێک دووبارەی ئەکەیتەوە. و پێویست ئەکا بەم جۆرە بۆستە، 1، 2، 3، 4، 5، ئەملا بە هەمان شێوە، 3، 4، 5، بە هەمان شێوە بەم جۆرە. ئەم جۆرە و بۆ دواوە، 1، با بەم شێوەیە بۆستین، 1، 2، 3، 4، 5 و 1، 2، 3، 4، 5. ئەمانە توانی بۆ ماوەی 20 بۆ 30 چرکە هەر یەکەیان دووبارە بکەیتەوە. و لە کۆتایی ڕاهێنانەکان دیسان پێویستت بە کشانی ماسولکەکانە بێت، ئەویش بە هەمان شێوە بەم جۆرە و بەم جۆرە بۆ ماوەی 20 بۆ 30 چرکە بەردەوام ئەبیت. و بە هەمان شێوە بەم جۆرە بە تەواوی قاچت ڕێکە، دەست ئەبەی بۆ نوکی پێت بەم شێوەیە، هەست بە ڕاکێشانی هەموو ماسولکەکانی پشتی ڕانت ئەکەی و بەم جۆرە پشتت ڕێک ئەکەیتەوە کە هەست بە کشانی هەموو ماسولکەکان بکەیت. اینجا دانیشتنەکەت بەم جۆرە کە بۆ هەر لایەک 20 بۆ 30 چرکە بەردەوام ئەبی بەم جۆرە بە هەمان شێوە. و دەستت بەم جۆرە و ئەتوانیت بەم شێوەیە پشتت ڕێکە بە تەواوی خۆت بکشێنی. و بۆ پشتەوەش بە هەمان شێوە. ئەم جۆرە ڕاهێنانانە ئەتوانی لە ماڵەوە یا لە هۆڵە وەرزشیەکان پێش ڕاهێنان و دوای ڕاهێنان ئەنجامی بیت، خوێنێکی زیاتر ئەنێرێ بۆ ماسولکە و زیاتر یارمەتی ئەو ماسولکەیە ئەیات کە سوود لەو تەمرینە و لەو ڕاهێنانە وەربگرێت کە تۆ ئەنجامی ئەیت. بە هیوای سوود بۆ هەموو لایەک.